بیرمە پێژیا یەکەی ریال مەدرید و لیڤەرپول ڕۆژنامەنووسێکی ئیسپانی لە کلۆپی پرسی وتی بەڕێی تۆ ئەو شێوازی یاریکردن و جوڵانی کە ڤینیسیۆس ئەیکا لە یاریگادا هۆکارێکە بۆ ئەوەی کە ڕووبەڕووی ئەم هێرشە ڕەگەز پەرستی و شتە نابێتەوە بەڵام کلۆپ دوای تۆزێک دۆگرتن و حەبەسان پرسیارەکەی زۆر پێ ناخۆش بووتی تێناگەم یعنی چی هیچ مرۆڤێک لەسەر ئەوەی کە لە یاریگایەکە شایستەی ئەوە نییە کە تۆ هێرشی ڕەگەز پەرستی پێدەسە ئەمە نەک لە کوردستان لای خۆمان لە ئیسپانیەش لێرە و لەوێ تاک تاک قسە هەیە لەسەر ئەوەی کە ڤینیسیۆس خەتای خۆشی دیایە طبعاً کۆمێنتی خۆمان زۆر زۆرە بینم خەڵکی لای خۆمان زۆر بینم خڵێ بەخوا ئەڵێ چی خەڵکی زۆر ئەڵێ چی ڤینیسیۆس نابێ هێرشی ڕەگەز پەرستی بکەی بەڵام هەر کەسێ ئەو بەڵامەی بەکارهێنا هەڵێ ئەزانی چۆنایە تۆ ناتوانی ئەمە لێرا زۆر بە کورتی ئەمەوێ ڕوونکردنەوەیەکی تر بێن بەوەی خەڵک تێبگات لەم مەوزوعە چکم هێشتا خەڵکی خۆمان بە چاوێکی زۆر لەگەڵ ڕێزما بە عەقڵێکی زۆر بچووکەوە لەگەڵ ڕێزما سێ ئەم شتە ئەکەم عەقڵی ڕیاڵ مەدید و بەرشەلۆنە زۆر بچووکترە چاوێکی زۆر بچووکترە کە تۆ سەی دنیای ڕەگەز پەرستی بکەی سەدان هەزاران ساڵە ئەو مرۆڤانەی کە ڕەنگیان جیاوازە لەگەڵ ئەو مرۆڤانەی کە ڕەنگی پشتریان هەیە یەکتریان چەوسان دۆتەوە زۆر زۆر خراپە ئێستا ئێمە لە 2023 یاین لە کۆتاییەکەی ئەمەیاین بۆ هیوایین چەند ساڵێکی کەم ئیتر ڕەگەز پەرستی نەمێنێ بەڵام خەڵکیان هیچ هێشتا ئەم شتەی تیایە نایزانێت خەڵک لای خۆمان لەمە تێناکەم ئامە نمونەیەکە بۆ بێن سەیری مەوزوعەکە ئیلاقەی بە ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە و ڤینیسیۆس سۆنەیە بە ئێستا من تێو بکەین ڤینیسیۆس با بڵێین وەکو کەسێک کە ڕەنگی پێستی نەوعێکە لە یاریگای حەرەکەیەکی خراپەکە ئیستیبزازی بەرامبەرەکە شتێک ئەکات جمهور چی بەرامبەرەکە هێرشی ڕەگەز پەرستی پێڵێن مەیمون ئەمە یعنی چی یعنی من لە مێشکی خۆمە لە زاکیریی خۆمە لە من کەسێکی ڕەگەز پەرستم بەشێکی ڕەگەز پەرستی لە مێشکمایە هەڵم گرتووە بەکاری ناهێنم هەتا ئەو کەسە شتێکی خراپ نەکا کە شتێکی خراپی کرد کە لای من وایە خراپە بەکارێنم یعنی من ڕەگەز پەرستم ئێمە کێشەکە ئێمە لەوەیە یعنی لە ئیسپانیا ئەوەی کە ڤینیسیۆس ئەوێ بیڵێ ئەڵێ لە ئیسپانیا هێشتا ڕەگەز پەرستی ماوە ڕاستەکە یان درۆ ڕاستەکە بەرامبەر بە ڤینیسیۆس بەکارێن لەبەرەوەی ڤینیسیۆس کۆمەڵی حەرەکی جیاوازەکە ئەمە یلاقەی ئەومان نییە بەرامبەر لە ڕابردوە بەرامبەر بە ئیجۆ بەکارێن هێنا بەرامبەر بە فڵانەی یاریزان لە ڤالەنسیا ڤالەنسیا خۆی یاریزانی هەیە ڕوبڕووی هێرشی ڕەگەز پەرستی بدۆ فرانکیسێ ئومتیتی لوکاکۆ لە ئیتالیا بالوتێلی لە ڕابردووە نازانم ساکا و ڕاشفۆرد لە دوای یۆرۆی 2020 خوب یعنی عادەتەن بەتایبەتی لە ئیسپانیا زۆر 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 زۆرە عیبەکەی ئیسپانیا ئەوەیە لە ئینگلتەرا و لە پرێمیەر لیگ خێرا ئاشکرایکرد و یاریزانەکە پۆلیس ئەیگرت بەڵام لە ئیسپانیایە لالیگا کەیسەکە بەرزەکاتەوە بۆ دادگا ئەڵێ چی یعنی ئەتلتیکۆ مەدرید و ڕیاڵ مەدرید بە نمونە ئەڵێ کەیسەکە هیچ نەبوو کەیسەکە داهاتە یعنی لە ئیسپانیایە هێشتا دەسەڵات دانی نەناوە بەوەی کە بنبڕی بکە ئەمە کێشەکەیە ئەمە کێشەکەی یلاقەی بە ڤینیسیۆس و نێبۆ نمونە ئالابا ئەمە یلاقەی بە ڕیاڵ و بەرشەلۆنە نیە چکم ئەلابا یاریزانی ڕیاڵ مەدرید لەو کاتەی کە دەنگی یابوو بە مێسی بۆ باشترین یاریزانی فیفا هاندرانی ڕیاڵ مەدرید ئیمۆجی مەیموویان بۆ دەکات یعنی ئەمە یلاقەی بە ڕیاڵ و بەرشەلۆنە نیە یلاقەی بە ناو ئیسپانیاوە لە ناو ئیسپانیا خەڵک لە ناو ئیسپانیا هێشتا لە مێشکە لە عەقڵیە پێی وایە خەڵکی ڕەش جۆرێکە لە حەیوان لەوە بەڵام نایڵێ کە زۆری بۆیە کە تووڕە ئەبێ کە بێتاقەتە بێ کە بێزارە بێ کە تیپەکەی دۆڕێ بەکاریەیە ئەبێ لالیگا و ئیسپانیا و بەشێکی ئەو وڵاتانی ئەوروپا بگەنە ئەو مەرحەلەی کە ئەم شتە بەکار نەهێنێ ئەم دەستەواژەی بەکار نێنێت ئەمە وەکو وایە من بڵێم شەوان مەچۆ دەرەوە بۆی کە نەکوژرێ ئەوەی شەوان بچێتە دەرەوە ئەکوژرێ خەتای خۆیەتی نا ئەوەی خەڵک ئەکوژێ چون شەو بێت چۆش بێت مرۆڤ ئازارە بچێتە دەرەوە پیاسەیە بکا بگەڕێ بۆ نمونە بەڵام تۆ کرد ئەبێ بچی بدوای بکوژەکە یا بکەڕێ بڵێ کاکە تۆ بۆ خەڵک ئەکوژێ کاکە تۆ بۆ هێرشی ڕەگەز پەرستیەکەی لەسەر بزە لە یاریگایە حەرەکاکە حەکەم هەیە فاوڵێک لێی ڕەخراک ئەم مەوزوعانە یلاقەی بەم دوو شتی جیاوازە
مليجرين مليجري بوكس هاي بس طردك لأمام موضوع جيكي بلام هشتا رقص بارستي أم رو برامر بفينيسوس كراو برامر بألبا كراو برامر بلوكاو كراو بياني برامر يزاني جيكا أكري أو يا إزاناني كفقيرين وكوب ونمنا والله بوشي برامر برسباندي بلي هيش ناري بوشو زاني برامر يناري لبري قصانا أواني تقصاكن برامر يناري همو رش بيستكان بجوري لجوري وبري هرشي رقص بارستي بلي بلام هندي كان قصاكن هندي كان قصانا هندی کن آشکلای کنی کن آشکلای نکن. ایجینا و تاول آمریکا ایبینی روزانه خرچی آسایی بسات زده آروا پلیس لخوی ایگری لبروی که رنجی پیستی جوان داره بتوانی که آن بتوان باشه. لبرو که گت موضوع رجس پاریسی لطفی بیادرش تو میکه بریا و برشونه. عقل بچوک مکر و لبریا و برشونه. اما زور لبریا و برشونه گورتر لالیگا گورتر لفیفا گورتر. اما میجوی که هزار ساله هیا. اما امانا رنجی پیستی انجاز شرکن بو مافکن هموس لسایا نو نویس پی پیستا کنی جان که پشت دیدیا نکن اگر او رسایا یکی که ما بی ابی اوانی بن مر بکن لبرو با دنیا یو نابو رگز پرستی برامبر باز بکن چا رگز پرستی جوری زور زوره با امالم جاریا تنها تکیز بانده سر لاینی توپی پیو را او یکا نا توپی پیو را اوش دجی رش پرستا کن و دارم که گشنی که باشتان همو بیو ایتی اگر لگل لبرجاندی تی بانی خوطانیه که مالی بلامو بیانوی با سپاس با بلاو کردن و شیر کردنی ویدیو که